دیارە بوون چەمچەماڵ وەکو هەموو شارەکانی تر بە دوور نییە لە تونوتیژی و کێشە و مەشاکیل. ناکرێت تۆ لە شارۆچکێکی بچووکا بڵێین کێشە نییە یاخود تونوتیژی نییە. بەداخەوە وەکو هەموو وەکو سەرجەم شارەکانی تر بێبەری نییە لەوانە، بەڵام چەمچەماڵ بەهۆی کارنەکردنی ڕێکخراوە مەدەنییەکان، بەهۆی کارنەکردنی ڕێکخراوە نێودەوڵەتییەکان بێبەش بووە لە خزمەتگوزاری، سەرەڕاوی کە چەمچەماڵ شارێکی پایتەختی ئەنفالکراوەکانە، بەدوورە لە خزمەتگوزاری، بەدوورە لە پێشکەشکردنی ئەو خزمەتگوزاریانەی کە ئافرەت یاخود ژن پێویستی پێیەتی. لە چەمچەماڵە ئەگەر بەراورد بە شارەکانی تر بەراورد بکەین دوورە لە خزمەتگوزاری، ڕەنگە شارەکانی تر زۆر زۆر وەکو هەموو کایەکانی تری کۆمەڵگە خزمەتگوزاری زۆرتر بۆ ڕۆشتبێ شارەکانی تر، بەڵام لە چەمچەماڵە ئەو جۆرە خزمەتگوزاریانە زۆر زۆر کەمە ئەتوانین هەندێک کات بڵێن هەر نییە. بڵاوکردنەوەی هۆشیاری تەنیا لە ڕێکخراوەکانەوە نییە، بەڵکو لە ڕێی دەزگای ڕاگەیاندنەوە بێت، لە ڕێی کایەکانی ترەوە بێت. بۆ نموونە ئەگەر بێت و ڕێکخراوەکان بە تەنیا کاریان ئەوە نییە کە توندوتیژی یانی هۆشیاری بگەیەنن، بەڵکو ئەو ڕاگەیاندنە کە ئەتوانێت بە شێوازێکی بەربڵاو هۆشیاری ئافرەتان ئافرەتان هۆشیار بکاتەوە لە مافەکانیان، لەو توندوتیژیانەی کە بەرامبەریان ئەکرێ. دیارە ڕێکخراوەکان جێهێتێکی تەنفیزین بۆ بڵاوکردنەوەی هۆشیاری. ڕێکخراوە مەدەنیەکان یاخود ڕێکخراوە نێودەوڵەتیەکان بە حوکمی ئەوەی کە چەمچەماڵ سنووری لەگەڵ کەرکووکە نزیکە، یەکێ لە بیانۆکانیان یەکێ لە بیانۆکانیان ئەوەیە کە نزیکن لە داعشەوە و مەترسی لەسەر ژیانیان هەیە، بۆیە ناتوان لێرە ئۆفیسی سەرەکیان هەبێ. بەداخەوە زۆربەی ئۆفیسەکان لە چەقی پارێزگاکانە، بەداخەوە یانی ساڵانێکی زۆر زۆرە کار لێرە وەستێنراوە و هیچ جۆرە چالاکییەک یاخود کارێکیان لەناو چەمچەماڵدا نەکردووە، بەداخەوە. دیارە ئەمە عوزرێکیانە، هەندێ عوزریش پەیوەندی بە ڕەنگە ئەجێندا و پرۆگرامی ڕێکخراوەکە خۆی هەبێت، ڕەنگە هەندێ ئەجێندا و پرۆگرامی هەبێت لەگەڵ کولتوور و کۆمەڵ ئەم کۆم شارە نەگونجێ، ئەم کۆمەڵگایە نەگونجێ، بۆیە ناتوانن پەیڕەو و پرۆگرامیان بهێنن، پێچەوانەی کلتور و ئاداب بێ ڕەنگە کۆمەڵێک ئەجێندایان هەبێت کە نەگونجێ، بۆ نمونە ئافرەت ڕووبەڕووی ئەوە بکەن کە پیاو دوژمنە، یاخود ڕووبەڕووی ئەوەیان پەروەردەیەکی وا ناتەندروستی ژن بکرێت کە نەتوانرێت ئەم دوانە پێکەوە بە ئاشتەوایی بژین یانی بە شێوازێکی کۆمەڵایەتی و هاوبەش پێکەوە بژین، وایان لێ ئەکرێت دژی یەکتر ئیش کەن بە شێوە ئەمەش لەگەڵ کۆمەڵگای کولتوورا ناگونجێ. کۆمەڵێک یاسا دروست ئەکرێ یاخود کۆمەڵێک ئەیانەوێ کۆمەڵێک شت دروست بکەن بە ناوی پێشکەوتنەوە، بە ناوی ئەوەی کە ئافرەت چاو بکرێتەوە یاخود مافی ئافرەت بێت یاخود مافی تاکەکەسی بێت کە لەگەڵ کولتوور و دینی ئێمە ناگونجێ. یەکێک لەو بابەتانە کە بوونی هاوڕەگەزییە، یانی بە جدی ئەم شتە لەم کۆمەڵگا و لە کولتووری ئێمە، لە دینی ئێمە ڕێگەی پێ نەدراوە، بەداخەوە ئەگەر بێتە ئەم کۆمەڵگایە بە هەموو شێوە ڕەد فعلی ئەبێت و کاریگەریی خراپی ئەبێ. من وەکو پارێزەر، وەکو چالاکوانی بواری مافەکانی ژنان، دیارە ئەوەی کە یەتە لای من وەکو خۆم، وەکو پارێزەر، زۆربەی کات توندوتیژی دەروونییە کە زۆر زۆر بە ئازارترە لە توندوتیژی جەستەی. هەندێک جار ئافرەت بە شێوازێک ئازار ئەدرێت لە ڕووی دەروونییە، بۆ نموونە قەدەغەی مۆبایلی لێ ئەکرێ، قەدەغەی هاتوچۆی لێ ئەکرێ، کەمە وا ئەکات ئەگەر لێشی بدرێ زۆر زۆر ڕەنگە لای ئاسای بێ زۆر زۆر خۆشتر بێ لەو ئازارە دەروونیەی کە ئەدرێ، چونکە ئازاری دەروون لە ناخایە، ئینسانەکە لە ناخەوە ئەخوات بە شێوازێک کە ئینسانێکی ناتەبیعی و ناتەندروست دەرەچێ و کاریگەری لەسەر جەستەی، لەسەر خۆراکی، لەسەر گەشەی ئەو کەسە هەیە، لەسەر پێگەیاندنی خودی ئەو کەسە هەیە. ئەگەر ئافرەتێک بێ یاخود پیاوێک بێ یاخود مناڵێک بێ، بە ڕەئی من ئەوەندەی کە یەتە لای من توندوتیژی دەروونیەکان زۆر زۆر زیاترن، ڕەنگە توندوتیژی تریش زۆر هەبێ لە لای پارێزەرێکی تر، بەڵام ئەوەی کە خۆم بینیومە زیاتر توندوتیژی دەروونی زیاترە. بوونی پیاوسالاری لە هەموو کۆمەڵگای کوردیە ئەمە وجودی هەیە، ناکرێ بڵێین لێرە وجودی نەماوە یاخود لە شوێنێکی تر وجودی نیە، ئەمە مۆرکێکە بەسەر هەموومانە وجودی هەیە. توندوتیژی خۆی لە هەموو دنیایە، لە وڵاتە پێشکەوتەکانیشا بەردەوام توندوتیژی هەیە، چەمچەماڵش بەدەر نییە لەو توندوتیژیانەی کە ڕۆژانە ڕووبەڕووی ژنان ئەبێتەوە. بەڕای من لە ئێستایا توندوتیژیەکان لە لایەنە تەکنەلۆژیاکەوەیە، بە خراپ بەکارهێنانی تەکنەلۆژیا، ئەمە یەکێکە لە سەرەکی ترین کێشە کۆمەڵایەتیەکان کە کێشەکانی زیاد کردووە، لەبەرئەوەی ئەم تەکنەلۆژیا و ئەم کرانەوە کە کرایەوە ژنانی ئێمە ئەو تەوعیەیان نییە، ئەو هۆشیاریان نییە کە چۆن ئەڵێ تۆڕە کۆمەڵایەتیەکان ئەوەندەی بۆ شتی باش خەڵک. لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەندێ شتە بینێ هەندێ تەمسیلی ژن ئەبینێ وا ئەزانێ واقعی ژن وایە بەس بە عەکسەوە واقعی ژن پڕە لە ناخۆشی پڕە لە خۆشی پڕە لە مەسولیات کۆمەڵە شتی تیایە پێی هەزم ناکرێ. ئەمانە گەنجن هێشتا کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان کۆمەڵێ شتە بینن کە ئەکری ئەمە تەمسیلیە بۆ خۆی واقع نییە باوەڕەکەم ئەمانە بۆتە هۆکاری زیادبوونی کێشە کۆمەڵایەتیەکان. توندوتیژیەکان وەکو وتم جۆراوجۆرە سەرەکی ئێستا لایەنی ئابووری لایەنی ئابووری لەبەرئەوەی ئەم قەیرانە یەک لە دوای یەکانە کە دێ وای کردووە لایەنی ئابووری خەڵک خراپە پیاوش ڕێزم هەیە بە پیاوە ڕۆشنبیرەکانیشەوە وا بیرەکەنەوە ژنان تەنها بۆ بەخێوکردنی ماڵ و مناڵ دانراون. ئێستا ئێمە لێرە چەندین جار خولی درومان و فێربوون و تەنانەت ساڵۆن و ئەم جۆرە خولانەمان کردوێتەوە خەڵکی باش بەشداری کردووە هەرچەنە هەندێکشی بووە بە خاوەنی بەرهەمی خۆی بەس هەندێکی لەوانەیە هاوسەرەکەی یاخود کەسوکاری ڕێگر بێ لەوەی کە بتوانێ ئەم ئابووریەکی سەربەخۆی هەبێ. نەبوونی ئابووری سەربەخۆش یەکێکە لە هۆکاری توندوتیژیەکان، یانی ژن لە ئێستا و لەم سەردەمی پێشکەوتنە هەندێ جار قورسە بەلایەوە کە چاوی لە دەستی براکە یا باوکەکەی حەزەکا ئابووریەکی نەبوونی ئابووری سەربەخۆش وای کردووە توندوتیژیەکان زیاد خۆ خۆی خۆی توندوتیژی بەس لێدان نییە جاری وایە توندوتیژیەکە بەس جەستەیی نییە دەروونیەکەش بە قەناعەتی من دەروونی توندوتیژی دەروونی لە جەستەیی زۆر کاریگەرترە. یانی هەنێ جار ئەو کەسە کە توندوتیژیەکی دەروونی بەرامبەر ئەکرێ لە دەروون و ئەڕوخێ لەوانەیە جەستەیەکە توڕەیی پیاوەکە لەحزەیەکی کەم بێ بەو بەو لێدانە یاخۆ هەرچەنەوە من قەت لەگەڵ ئەوانیم و لێدان و دەست بەرزکردنەوە هەبێ بەڵام جاری هەیە توڕەیەکە بەو لێدانە زۆر لەوە باشترە بە توندوتیژی دەروونی دەریە بڕێ توندوتیژی دەروونیەکە چەندین کەسمان هەیە ئینتیحاری کردووە لەسەر توندوتیژی دەروونی یانی دەروونیەکە ئەوەنە بە خراپ تەعزیبی داوە کەسەکە ڕووخاوە لە ناخەوە یەعنی وای کردووە لە ژیان بێ ئومێدی کا پەنای بردۆتە بەر ئینتیحار کردن. ڕێکخراوەکان لەبەرئەوەی لە 2014 وە حکومەت بودجەی ڕێکخراوەکانی بڕی، ڕێکخراوە نێودەوڵەت لۆکاڵێکان نەیانتوانی لێرە ناتوانن پارەی ئۆفیس بدەن، ئەو پارە و داهاتەشی بە قەناعەتی من کە یەتە دەستیان هەر بەشی چالاکیەکانی خۆیان ئەکا. ئەمە لایەنێکی تری. لایەنێکی تریشی هەستەکەم خۆشیان کەمتەرخەمن، نایانەوێ لە شار و شارۆچکەکان ئۆفیسیان هەبێ، ئەوان زیاتر گرنگیان داوە بە چۆن ئەڵێ ناو شارەکان، زیاتر ئۆفیسەکانیان لەوێیە، بە تەئکید گرنگە، بە تەئکید زەروریشە ڕێکخراوە لۆکاڵەکان لە هەموو شار و شارۆچکەکان بوونیان هەبێ، لەبەرئەوەی وەکو وتم ئێستا ئەم پێشکەوتنە کە ڕووی لە کوردستان کردووە، پێویستی زیاتر بە هۆشیارکردنەوەی ژنان و کچان هەیە، تەنها باوەڕەکەم ڕێکخراوەکانی ژنان بەس نەبێ بۆ ئەوەی کە بتوانێ و ئەرکی ڕێکخراوەکانی ژنانیش نییە بە تەنها، ئەرکی هەموو کەسانی ڕۆشنبیر و ڕێکخراوە نێودەوڵەتیەکان و هەموو کەسەکانە کە هەوڵ بدەین خزمەت بکەین تا چەند بتوانین ژنان هۆشیار کەینەوە لەگەڵ ئەم پێشکەوتنەوە بتوانێت ئیستیعابی پێشکەوتنەکەی هەبێت و کێشە کۆمەڵایەتیەکان کەم بکەینەوە. ئێمە لە هەر لە 25 ی نۆڤەمبەرەوە کە ڕۆژی 25 ی نۆڤەمبەر ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژیە ڕامانگەیانووە کە ئێمە لەم ماوەی ئەم شانزە ڕۆژە لە 25 ی مانگەوە دەست دەکەین بە چالاکیەکانمان، بەڵام ئێمە ئەمساڵ بە زەرورمان زانی لە ناوەندەکانی خوێندنەوە دەست پێ بکەین، لەبەرئەوەی ئێستا ئەوەی کە تێبینی ئەکرێ کێشەیەکی زۆر لە نێوان ئەو کچانەی کە لە ناوەندی خوێندنگاکانان، بۆیە بە زەرورمان زانی، ئنجا لەبەرئەوەی کە تاخیر بوو بۆ ئەوەنە ڕۆژ تا ئیشە ئیداریەکانمان کرد، ئەم چەند ڕۆژە تاخیر بووین نەمانتوانی، چونکو بەبێ مۆڵەتی ئیدارە ناتوانیت تۆ بچیتە ناوەندی خوێندنەکانەوە، بۆیە ئەم چەند ڕۆژە ئەو ئیشە ئیدارانەمان کرد، ئیشەڵا چالاکیەکانمان ئەبەینە ناوە ئەم چەند ڕۆژەی کە ماوە کۆمەڵێ مەکتەبی ناوەندی و ئامادەییمان داناوە کە بتوانین لەم ڕۆژە چالاکی تیا بکەین.